خۆشەویستان، ئێمە دەزانین کە خێزان پێکهاتەیە و بێگومان سەرەتای دروست بوونی خێزان لەلایەن دوو هاوسەرەوەیە. ئەم خێزانە بەرەبەرە گەورە بێت و هەتاوەی کە ئێمە پێیان ئەڵێن خێزانی بچووک و خێزانی گەورە و ئەم خێزانە لقوپۆپی لێبێت و تاوەی کە منداڵەکانیان گەورە بێت، بەڵام ڕاگرتنی پایەم خێزانە دواجار لەسەر ئەو کەسانە دروست ئەبێ کە پایەی ڕاگرتنی ئەم خێزانن و لە سەرەتاوە پرۆسەی هاوسەرگیریان ئەنجام داوە. بۆ ئەمەش پێویستە خێزان ڕەچاوی کۆمەڵێک خاڵ بکات بۆی کە خێزانەکەی بپارێزێ لە هەر کێشەیەک، لە هەر ئارێشەیەک، لە هەر گرفتێک کە ڕووبەڕووێ بێتەوە و کاریگەریە کاتە سەر لێکترازان لەسەر ئەو کێشە کۆمەڵایەتیانەی کە هەیە و دەبێتە هۆی لادانی منداڵ یاخود هەر یەکێک لەو ئەندامانەی کە لە خێزاندا هەن. بۆی کە ئێمە زیاتر باس لە گرنگی خێزان و ڕاگرتنی پای خێزان بکەین، ئەمڕۆ میوانداری ڕاوێژکاری نێودەوڵەتی و پارێزەر خاتوو هێرۆ عەتارمان کردووە کە لەم تەوەرە ڕاستەوخۆ لەگەڵمانایە و کۆمەڵێک پرسیار دەربارەی بابەتەکە ئاڵوگۆڕ دەکەین. خاتوو هێرە بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی خاتوو هێرە. مەبەستمان چییە لە با بڵێن خێزان، بە تایبەتیش ئێمە باسی خێزانێکی کوردی بکەین ئەجا بچینە لای پرسیارەکان. بە ناوی خوای گەورە بەخشندەو مێهرەبان. سڵاو لێوە، سڵاو لە بینەران. ئێمە کە باس لە خێزان دەکەین واتە ئاشتی و پێکەوە ژیان و موحیبەت و خۆشەویستی. بەڵێ. واتە پێکەوە ژیان، فیداکاری، میهرەبانی و قوربانیدان. ئەمە پێناسە گشتگیرە خێزانەکەیە کە هەر تاکێ لە ناو کۆمەڵگادا کە دەژی بە ئاواتی ئەوەیە کە خێزانێکی هەبێ بەو جۆرە بێت، بەو پێناسەیە بێت. پێناسە گشتگیرەکە ئاوایە، بەڵام پێناسە خاسەکە کە ئێمە دەیکەین بۆ خێزان واتە قەوارەیەکی کۆمەڵایەتی بۆ ئەوەی کە تاکەکان هەست بە ئارامی بکەن لە ناو خێزاندا. زۆر باشە خاتوو هێرۆ، بۆچی لە ئێستادا خێزان ڕووبەڕووی مەترسی ئەبێتەوە و ڕووبەڕووی هەڵوەشان و لێکترازان ئەبێتەوە؟ هۆکارەکان چین؟ هۆکارەکانی ئەوەی کە مەترسیە لەسەر شانی خێزان هۆکارەکان زۆرن، لەبەرئەوەی هەم هۆکاری ئابووریمان هەیە، هۆکاری کۆمەڵایەتیشمان هەیە، هۆکاری سیاسیشمان هەیە. خێزان قەوارەیەکی کۆمەڵایەتیە، ئەو قەوارەیە کە هەموو سێکتەرەکانی ژیان لە ئابووری و لە سیاسی لە کۆمەڵایەتی ڕەبتی بە خێزانەوە هەیە. کە خێزانەکەت ئاشتی بوو، کە خێزانەکەت پێکەوە ژیانێکی جوانی تێدا بوو، کە خێزانەکەت گیانی فیداکاری تێدا هەبوو، ئەو کاتە ئەو قەوارە سیاسی و ئابووری و کۆمەڵایەتیە تەواو مەشاکیلێکی وەهای نامێنێت کە هەم حکوومەت و هەم لایەنی پەیوەندیدار گیرۆدەی بن. بەڵام کە تۆ خێزانێکی هەڵوەشاوەت هەبوو، کە کۆمەڵگایەکی هەڵوەشاوەت هەبوو، ئەو کاتە تاکەکانی ناو خێزانەکە جۆرێک لە پابەند نەبوونیان هەیە بە بەها کۆمەڵایەتی و ئەخلاقی و دینیەکانی ناو ژیانی ڕۆژانەماندا و هەر تاکێکیش و هەر کەسێکیش ئەم پابەند نەبوونەی نەبوو، ئاساییە بەلایەوە هەر جۆرێ لە جۆرەکانی تاوان ئەنجام بدا، ئاساییە لەلایەوە هەر هەڵسوکەوتێک کە خۆی بیەوێت دەتوانێت بیکات. بۆیە خێزان لە مەترسیدایە لە کاتی ئێستا لە هەرێمی کوردستاندا، چونکە تەوژمەکان بۆ خێزان زۆرن، لەبەرئەوەی ئێمە کۆمەڵگای کوردی ئێمە خاوەن خێزانێکی بەختەوەر بووین، خاوەن خێزانێک بووین کە هەر یەکێ لە ئەندامانی خێزانەکە ئامادە بوو قوربانی و فیداکاری بدا لە پێناو ئەندامی خێزانەکەی خۆیدا، کە ئەمە لە کۆمەڵگادا جیاوازە، چونکە لە کۆمەڵگادا نە وەفا هەیە، نە خێزان هەیە، نە موحیبەت هەیە، نە خۆشەویستی هەیە، تەنانەت بەزەییش نییە لە بەرامبەر تاکانی کۆمەڵگادا، بەڵام لە ناو خێزاندا ئەمانە هەمووی هەیە. بەڵام ئێستا ئەو تەوژمانەی کە ئێستا لە هەرێمی کوردستانن دەیانەوێت کە خێزانەکانمان پەرتەوازە بکەن، دانەوێت خێزانەکەمان لێک جیا بکەنەوە، ڕۆژ بە ڕۆژ ئامارەکانی جیابوونەوە زیاد دەکات، ڕۆژ بە ڕۆژ ئامارەکانی توندوتیژی زیاد دەکات. هەر لە سلێمانیدا ئامارەکان لە چوار خێزاندا یەک خێزان جیا دەبێتەوە، ئەمە ئاماری 2023. دەی ئەگەر ئێمە بێین سەیری ئاماری 2024 بکەین کە هەتاکو ئێستا 42,000 کەیسی جیابوونەوە لەناو مەحکەمەی کانی هەرێمی کوردستاندا تۆمار کراوە، ئەگەر بێین ئامارەکانی کۆتایی بخوێنینەوە زۆر زیاتر ئەبێت لە ساڵی پار. بۆیە خێزان ئەو تەوژمانەی کە لە هەرێمی کوردستاندان تەوژمێکی ڕۆژئاوایین، تەوژمێکی خۆرئاوان کە دەیانەوێت خێزانی ئێمە بەرەو خێزانی ڕۆژئاوا بکەن، بەرەو خێزانی ئەوروپا لێ بکەن، چونکە لەوێ تاک لەوێ تاک سەرگەردانە، لەوێ تاک شتێک نییە بە ناوی خێزان تا پەنای بۆ بەرێت. مەبەست و ئامانج چییە لەوەی کە ئەیانەوێت خێزان هەڵبوەشێنن و لێکیان بکەن؟ ئەمە پلانێکی سیاسییە، تەنها کۆمەڵایەتی لە پشتەوە نییە، پلانێکی سیاسیە کە دەیانەوێت تاکەکانی ئێمە شتێک نەمێنێ بە ناوی خێزانەوە، سیستەمێکی تاکڕەوی لە هەرێمی کوردستانە جێبەجێ بکەن، سیستەمی تاکڕەویش ئەوەیە کە ئینسانەکان هیچ شتێک بەلایانەوە مهیم نییە تەنها خودی خۆیان نەبێت، تەنها ئامانج و قازانج و بەرژەوەندی خۆیان نەبێت و لەگەڵ ئەوەشدا ناتوانن سنووری کۆنترۆڵی هەستەکانی خۆیان بکەن، ناتوانن سنووری. بۆدانە بۆ کۆنترۆڵی هەڵسوکەوتەکانیان، تەنها بیر لەوە دەکەنەوە لە پێناو ئامانجەکەی خۆیدا لە سیستەمی تاکڕەوی هەموو ئەو شتانەی کە لەبەر دەستیایەتی بە تەنانەت بە مرۆڤەکانیشیەوە تەنانەت بەوانەی کە هەڵسوکەوتیش لەگەڵ دەکات ئامادەیە بیکاتە قوربانی لە پێناو گەشتن بە ئامانجەکەی خۆی. باشە خاتوو هێرۆ خۆتان پارێزەرن چەندین کەیسی جیابوونەوە بین ئەو گرفتانی کە ڕووبەڕووی خێزانە بێتەوە. گرفتەکە لە کوای پرۆسەکەیە زیاتر ئەوەی کە ئەبینرێ لای ئێوە ئایا لە سەرەتای دروستکردنی ئەم پرۆسەوەیە یان ئەوەتا لە پێکەوە نەگونجان لێک تێنەگەیشتن یان ئەو هەڵانی کە لە کاتی ژیانی هاوسەریدا ڕووئەدات یان ئەو لایەنانەی کە دەستی دەرەکیان هەیە بۆ خێزان یان ئەوەتا ڕەنگە هەر یەکێکیان فاکتەرێک بن ئێوە چۆن ئەم بابەتە ئەبینن بەو پێی ئەو کەیسانەی ڕووبەڕووتان لە پرۆسەی هاوسەرگیریدا پێنج قۆناغمان هەیە. هەر قۆناغە و ئاڵنگارییەک و قورساییەکی خۆی هەیە بۆ ئەوەی کە ئەو کەسە بتوانێت قۆناغە تێپەڕێنێت. قۆناغی یەکەم کە قۆناغێکی زۆر هەستیارە قۆناغی فەتەی دەستگیراندارییە. خۆی پێش فەتەی دەستگیرانداری قۆناغی هەڵبژاردنی کەسەکەمان هەیە کە تۆ چۆن ئەو کەسە هەڵدەبژێری بیکەیتە هاوسەرگیری خۆت. بەداخەوە لە وڵاتی ئێمەدا هەندێک لە خێزانەکان تەنها بیر لەوە دەکەنەوە کە کوڕەکەیان یان کچەکەیان بڕواتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە بیر لەوە ناکاتەوە کە ئەو کەسەی بۆی هەڵدەبژێرێ کێیە بیر لەوە ناکاتەوە کە ئەو خانەوادەی کە کوڕەکەی یان کچەکەی تێکەڵی دەبێ کێیە گرنگ نییە کە تۆ بەس بیر لە کەسەکە کەیتەوە نا تۆ ئەبێ بیر لەوە کەیتەوە ئایا خاڵی ئەم مناڵانی داهاتووی تۆ ئایا خاڵی کچەزاکانت کوڕەزاکانت خاڵی مناڵەکانی خۆت، مامی مناڵەکانی خۆت کێن؟ چونکە لە دوا لە داهاتوودا هەندێک لە سیفاتەکانی بۆماوەیی دەگەڕێتەوە بۆ مناڵەکەت. کەواتە گرنگە لە فەترەی یەکەمی ناو قۆناغی هاوسەرگیری کە هەڵبژاردنی کەسی بەرامبەرە بێ بزانیت کێ هەڵدەبژێریت، دەبێ بزانی ئایا ئەم کەسە لە ڕووی دینەوە لەگەڵ تۆیا گونجاوە، لە ڕووی کەفائەتەوە لەگەڵ تۆیا گونجاوە، لە ڕووی باری داراییەوە. عەیب نییە ئینسانێک کە بڵێ وەڵا ئەمە هەژارە و ئەمە دەوڵەمەندە، ئەمە دوو تەبەقەن، دوو چینن لەناو کۆمەڵگادا، ژیانکردن لەگەڵ یەکتریا کەمێک قورسە بۆ یەکتری، ناکرێت تەبەقەیەکی زۆر هەژار لەگەڵ تەبەقەیەکی زۆر دەوڵەمەندا ژیانی هاوسەرگیری پێک بهێنن، چونکە هەندێک کات جا کچەکە بێت یان کوڕەکە بێت تووشی لۆمە و سوکایەتیکردن لە لایەن تەرەفی بەرامبەرەوە ئەبێتەوە ئەبێتەوە و لەگەڵ ئەوەشدا لایەنی دینی زۆر گرنگە کە تۆ بیر لەوە کەیتەوە مناڵەکەت تەسلیمی چی خاڵێک چی مامێ چی پورە ئەکەی لە ناو کۆمەڵگادا بۆ ئەوەی کە متمەئین بی لە پەروەردەکردنی مناڵەکەت بۆ ئەوەی کە دڵنیا بی لە پەروەردەکردنی مناڵەکەت و لایەنی کەفائی ژیان کەفائی ژیانی تایبەتی خۆت گرنگە مهم ئەوە نییە تۆ بڕۆیتە ناو پرۆسەی هاوسەرگیریەکەوە گرنگ ئەوەیە کێ ئەکەیتە هاوسەری خۆت و کێ ئەکەیتە خاڵ و مام و پورەکانی مناڵەکانت. ئەمە ئەم قۆناغە گرنگترین و هەستیارترین قۆناغە کە دەبێت کە دەبێت بیری لێکەنەوە. قۆناغی یەکەممان هەیە کە ئەمە قۆناغێکی هەستیارە، لێرەدا کێشەکان بە کێشەی خۆشەویستی دەست پێ دەکات، بەو کێشەیەی کە جۆرە لە جۆرەکان کچ و کوڕەکانمان ماسکێکیان پێوەیە بۆ ئەوەی کە لە بەرامبەر یەکتریدا تەنها نواندنی خۆشەویستی بکەن، تەنها ژیانێکی ڕۆمانسیان هەبێت، تەنها ئەو ژیانیان هەبێت کە کچەکە چاوەڕێی ئەوەیە کە هەدیەکی بۆ بێت، کە سوپرایزێکی بۆ بێ و لەگەڵ ئەوەشدا چاوەڕێی ئەوەیە کە نامەیەکی عاشقانە و ڕۆمانسی بۆ بێت، کوڕەکەش بە هەمان شێوەیە چاوەڕێی ئەوەیە کە کچەکە نازی هەڵبگرێت، موحیبەتی پێ بدا، خۆشەویستی پێ بدا. ئەمە پێی دەوترێت قۆناغی یەکەم کە قۆناغی فەترەی دەستگیرانداریە، قۆناغێکی هەستیارە، قۆناغێکە کچ و کوڕەکە بیر لەوە ناکەنەوە کە هەڵسەنگاندنێ بۆ یەکتری بکەن، قۆناغی فەترەی دەستگیرانداری بۆ ئەوە دانراوە دەبێت هەڵسەنگاندن بۆ یەکتری بکەیت لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی تەبیعەتەوە بزانی ئەم کەسە سایکۆلۆژی ژنەکە چۆنە سایکۆلۆژی پیاوەکە چۆنە لە ڕووی تەبیعەتەوە لە ڕووی تەتەبوعەوە بەڕاستی لە وڵاتی ئێمە گرنگی بە تەبیعەت و تەتەبوع نەدراوە. ئێمە تەبیعەت بابەتێکی سروشتییە، ئینسانەکان لەگەڵ لەدایک بوونیانا هەیانە، بەڵام بابەتەکەی تر کە تەتەبوعە واتە دروستکراوە، واتە ئەمە ئەو کەسانەن کە جۆرێ لە تەبیعەتێکیان هەیە دروستکراون خۆیان لەناو لەناو ژیانی خۆیانە دروستیان کردووە، بۆیە ئەبێ جیاوازی کەین لە نێوان تەبیعەت و تەتەبوع، ئەگەر کچ و کوڕێک بڕۆنە پرۆسەی هاوسەرگیریەوە دەبێت لە فەترەی دەستگیراندارییا ئەوەیان لەبیر نەبێت سایکۆلۆژی مرۆڤەکان چۆنە، ئەو کەسەی کە لەگەڵیان دەژی چۆنە و تەبیعەت و تەتەبوعی چۆنە هەڵسەنگاندنێکی بۆ بکا بۆ ئەوەی کە ئەگەر خوانەخواستە گەیشتنە حاڵەتی جیابوونەوە لە فەترەی دەستگیرانداریدا جیاببنەوە. قۆناغی دووهەممان هەیە کە لێرەدا قۆناغێکی زۆر زۆر قورسە بۆ هەردوو هاوسەرەکە. لێرەدا زۆرترین کێشەی کۆمەڵایەتی لێرەدا دروست دەبێت ئەویش ئەو قۆناغەیە کە کوڕ. داوای دەسەڵات دەکات و کچیش داوای دەسەڵات دەکات. بەو جۆرەی کە دەیانەوێت هەریەکێکیان ببنە خاوەنی ماڵەکە، هەریەکێکیان ببنە بڕیاردەری ماڵەکە، جۆرێک لە جۆرەکان ئەم دەیەوێت بەهێز، پیاو دەیەوێت بەهێز ببێ بە خاوەنی ماڵەکە، ژنیش دەیەوێت بە عەتف و خۆشەویستی و موحیبەت ببێ بە گەورەی ماڵەکە. ئەمە لەبەرئەوەی کە تۆڵە هەیە لە نێوان یەکتریاندا، لەبەرئەوەی کە دەسەڵات هەیە، کێشمەکێشمی دەسەڵات دەست پێ دەکات لە نێوان هەردووکیاندا و ئەم قۆناغە زۆرترین وشەی جیابوونەوەی تیا بەکار دەهێنرێت. واتە کوڕەکە زۆرترین کات بۆ ئەوەی کە لەم قۆناغەدا تێپەڕێنرێت یاخود پێی وایە کە ناتوانێت ژیانی هاوسەرگیریەکەی درێژە پێ بدات، کچەکە بێ منەت دەکات لەوەی کە دەڵێت بڕۆرەوە ماڵی باوکی خۆت. بە هەمان شێوە ئافرەتەکەش لێرەدا پیاوەکە بێ منەت دەکات دەڵێت چەندێکت مەسرەف من کردووە دەت ئەوەنەت پێ دەدەمەوە. واتە لە قۆناغی دووهەمدا ئەگەر کچ و کوڕەکە بە وریاییەوە هەڵسوکەوت نەکەن قۆناخێکی قورسە هەندێ هاوسەر بە دوو ساڵ تێدەپەڕێنن، هەندێ هاوسەر بە چوار ساڵ ئەم قۆناغە تێدەپەڕێنن. لێرەدا ئارامی لەناو ماڵەکەیاندا زۆر کەمە. لێرەدا کێشمەکێشمی دەسەڵات دەست پێ دەکات. لێرە غروریەتێک و لەخۆباییبوونێک لە نێوان هەردوو هاوسەرەکەدا هەیە. لێرەدا تەنازولکردن نییە بۆ ژیانی یەکتری. لێرەدا کاتدانان نییە بۆ ژیانی یەکتری. بۆیە قۆناغی دووهەم ئەو قۆناغەیە کە زۆرترین کێشەی هاوسەرگیری هەیە لەناو پرۆسەی هاوسەرگیریدا. زۆر باشە ئایا گەنجانی ئێمە هۆشیاریان هەیە لەو قۆناغانەی کە باست کرد هەرێکە لە قۆناغەکان کە چۆن تێپەڕی بکەن و پێویستە لە یەکتری چی شارەزابن؟ ڕێژەیەکی زۆر کەم. بەس کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیمان هەیە ئەچینە لای ئەو کۆنگرەیە و دوایی دواتر ئەگەڕێینەوە بەردەوامی بە تەوەرەکانمانین سەبارەت بە کۆمیسیۆنی عێراق فەرموون. بەو بەڵگەیە ناتوانن ئێوە. بەڵێ ئەوە لای ئێمە نییە لە لای ئەوان تەقدیم دەکەن. زۆر سوپاستان دەکەم دەستتان خۆش. باش بوو؟ بەڵێ ببورن کۆنگرەکە لە کۆتاییە فریا کەوتین بەڵام تەواو بوو. جوابی پرسیارەکەم بێتەوە ئایا گەنجانی ئێمە تاکی ئێمە ئەوەندە هۆشیاری هەیە کە تۆ قۆناغانی باست کرد بە هەرێکی لە قۆناغانە بڕۆن و بۆ ئەوی شارەزا بن لە یەکتری؟ من تەنها دوو قۆناغم باس کرد ئێمە قۆناغی ترشمان هەیە کە سێ قۆناغی تر ئەمێنێتەوە گەنجانی ئێمە بە ڕادەیەکی زۆر کەم ئاگاداری قۆناغەکانی ژیانی هاوسەرگیرین و لەگەڵ ئەوەشدا دایک و باوک پەروەردەکردنی خێزانەکەی پەروەردەکردنێکی پەروەردەکردنێکی کۆمەڵایەتی نییە بۆ ئەوەی کە شارەزایی هەبێت لە قۆناغەکانی هاوسەرگیریدا تەنها پێی دەڵێت کە ئەو ڕۆشتە قۆناغی هاوسەرگیری ڕێز لە هاوسەرەکەت بگرە خۆشەویستیی پێ ببەخشە محیبەتێکی پێ ببەخشە ئەمە بەشێکە لە ژیان چونکە هەندێک کات واقعی ژیان بە جۆرێکە کە گۆڕانکاری دروست ئەکات لە ناو ژیانی کۆمەڵایەتی و لە ناو ژیانی هاوسەرگیریەکەت بۆیە دەبێ ئەو گەنجە وەها پەروەردە بکەیت لەگەڵ گۆڕانکاریەکانی هاوسەرگیریدا بتوانێت بگونجێت لەگەڵ ئەو واقعە جا واقعێکی تاڵ بێت یان واقعێکی شیرین بێت کە دێتە بەردەمی بۆ ژیانی خێزانەکەی لەگەڵیا بتوانێت بگونجێت بەڵام گەنجانی ئێمە لەسەر پرۆسەی هاوسەرگیری ترسێکی وەهایان بۆ دروست بووە تەنانەت ناتوانن قۆناغەکانی هاوسەرگیریش لێک جیا بکەنەوە تەنانەت ناتوانن مەعلوماتێکی گشتیان لەسەر قۆناغەکانی هاوسەرگیری هەبێت ئەویش کۆمەڵێک فاکتەر هەیە کە وای کردووە گەنجانی ئێمە ترسەکان لە بەرامبەر هاوسەرگیری بۆ دروست بێت و نەتوانن شارەزایەک و هۆشیاریکی وایان هەبێت لەسەر قۆناغەکانی هاوسەرگیری. باشە خاتوو هێرۆ هەمیشە باس لە دەستی دەرەکی ئەکرێ بۆ ناو خێزان و دەوترێت بۆ نمونە ئەگەر خێزانێکیش خۆی لە ناوە پتەو نەبێ زۆر بە ئاسانی ئەو کاریگەری دەرەکیانە کاریگەری تێکا بۆ نمونە لایەنی سێمەیان ئەو کێشانەیە کە لە دەرەوە ڕووەدا و دواجار دێتەوە ناو خێزانەکە و پێویستی بە ڕاوێژ و بە هەڵسەنگاندنی ئەم هاوسەرە هەیە ئەو هاوسەرانە هەیە بۆی کە چارەسەری بکەن ئەمەیان چۆنە؟ ئەو تەوژمانەی کە دەستی دەرەکی لە پشتە و دێتە ناو هەرێمی کوردستان و هاوردەی هەرێمی کوردستان دەکەن، کاریگەریی هەیە لەسەر خێزان. بەڵام ئێمە سێ جۆر خێزانمان هەیە، خێزانێکی بەختەوەرمان هەیە، خێزانێکی جێگرمان هەیە، بەختەوەرمان، خێزانێکی جێگرمان هەیە، خێزانێکی بەختەوەرمان هەیە و خێزانێکی ئاساییمان هەیە. ئەو خێزانانەی کە بەختەوەرن ئەوە 10% هەموو هەرێمەکەی تۆ پێک دەهێنێت کە هیچ جۆرە لە کێشەکانی هاوسەرگیری کە بە شێوەیەکی زاڵ ببێ بەسەریا نییانە. خێزانێکن کە ئاسوودەیی و بەختەوەری و کامەرانی بەسەریاندا زاڵە. جا ئایا ئازایەتی ژنەکە بێت یاخود ئازایەتی پیاوەکە بێت گرنگ ئەوەیە توانویەتی کە ئەو بناغەی خێزانی کۆمەڵایەتی خۆی پارێزراو کات و هیچ یەکێک لە گۆڕانکارییەکانی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی نەتوانێت گۆڕان تەئسیری هەبێت لەسەر ژیانی هاوسەرگیریەکەی. خێزانی جێگرمان هەیە کە ئەمەش. جۆرێ لە جۆرەکان 70% بۆ شەستی کۆمەڵگای ئێمە پێک دەهێنێت، ئەویش هەندێک لە گۆڕانکاریەکانی ژیان تەئسیری تێدەکات، هەندێک لە گۆڕانکاریەکانی نەفسی ئینسانەکان و شەخسەکان تەئسیری تێدەکات و لەگەڵ ئەوەشدا هەندێک لە ئەو قبوڵیەتانەی کە لە ژیانی ئینسانە هەیە، چونکە ئێمە هەندێک قبوڵیەتیشمان هەیە لە ژیانی ئینسانە بەو مانایەی کە گۆڕانکاری دروست دەبێت لە ژیانی هاوسەرگیریدا پێی دەوترێت قبوڵیەت. قبوڵیەت واتە ئەو گۆڕانکاریەت دەبێت ئایا هاوسەرەکە یان ژنەکە یان پیاوەکە چۆن قبوڵی بکات کە لەوانەیە لە ژیانی هاوسەرگیریە دروست دەبێت تەسیر و گۆڕانکاری لەسەر پرۆسەی هاوسەرگیریەکە دروست دەکات بۆیە ئەمە زۆرترین ڕێژەی کۆمەڵایەتی زۆرترین ڕێژەی خێزان دروست دەکات لە لای ئێمە و ئەو کاریگەریانەی کە جەنابت باسی دەکرد لە تەوژمە دەرەکیەکان کە هاوردەی هەرێمی کوردستان دەبێت زۆرترین کات تەئسیر لەم خێزانە دەکات چونکە ناتوانێت وەکو پێویست بە حوکمی گۆڕانکارییەکان هەزمی ئەو گۆڕانکاریانە بکەن، بۆیە بە ئاسانی لەم خێزانەدا تەئسیری خۆی هەیە، بەڵام تەئسیرەکە ڕاستەوخۆ نییە، تەئسیرێکی ناڕاستەوخۆیە بە قۆناغ بە قۆناغ، واتە لە قۆناغی یەکەممان هەیە لە تەئسیرەکانە، دووهەم، سێیەم، چوارەم. ئەو خێزانێکی ناجێگیرمان هەیە کە ئەمە هەڵوەشاوەترین خێزانە لە کۆمەڵگادا خێزانەکە بە بار و بچووکترین بارودۆخ، بچووکترین گۆڕانکاری ئەم خێزانە هەڵدەوەشێتەوە. بە تایبەتی تر لەم خێزانی ناجێگیریدا ئەگەر دەستی سێیەم هەبێت، کە من هەموو کاتێ دەستی سێیەم و تەداخولی کەسی سێیەم بە خراپ نازانم، چونکە ئەمەش سلبیات و ئیجابیاتی خۆی هەیە لەسەر شێوازی ژیانی کۆمەڵایەتی ئەم دوانە. بۆیە لە خێزانی ناجێگیردا ئەگەر هەر گۆڕانکارییەک لە سیاسی، ئابووری، کۆمەڵایەتی لە ناو خێزانەکەیا دروست بێت، ئۆتۆماتیکی ئەم دووانە، ئەم ژن و پیاوە ناتوانن قبوڵی کەن، ئەبێتە هۆی هەڵوەشانەوەی خێزانەکە. زۆر باشە ئەمەوێت باس لە شتێک بکەم کە لە ئێستادا لەوانەیە زۆر باو بێت هەندێک لە خێزانەکان یاخود هاوسەرەکان بە تایبەت خانمەکان لە social media دا چەندین گروپ هەیە بە بۆ خانمان چ لە بوک و خەسوور کێشەی خانمان نازانم چەندین گروپی تر هەیە هەنێک لە خانمەکان دەچن کێشەکانیان لەو گروپانەدا باس دەکەن لە جیاتی ئەوەی لەگەڵ هاوسەرەکانیاندا مناقەشەی بکەن و کێشەکان یەکلایی بکەنەوە ئایا بردنە دەرەوەی ئەم کێشانەی نێوان هاوسەران بۆ دەرەوە چ کاریگەریەک دروست دەکا؟ ژیانی هاوسەرگیری واتا دانانی سنوورێکی کۆمەڵایەتی بۆ ناو خێزانەکەت کە نابێ بڕواتە ئەو دوو ئەو سنوورەوە. بەڵام ئایا بۆچی ئەم کچە پەنا بۆ social media دەبات؟ بۆچی ئەم کوڕە پەنا بۆ social media چونکە تەنها خانمان نین تەنانەت پیاوانیشمان پەنا بۆ social media دەبەن. هۆکارەکەی هەردوو تەرەفن هەم کچەکەی هەم کوڕەکەی لەبەرئەوەی کە گەورەترین خۆشبەختی بۆ ژن و پیاو لە ناو پرۆسەی هاوسەرگیریدا دانانی کاتە بۆ یەکتری. دانانی پڕکردنەوەی قسەکانتە، دانانی پڕکردنەوەی خۆشەویستیەکانتە، دانانی پڕکردنەوەی دەربڕینی ڕائەکانتە بۆ کەسی بەرامبەر. کاتێک کە ئەم دوو هاوسەرە لەناو خێزانەکەی خۆیدا هەست بەوە دەکات کە هیچ کاتێکی نییە بۆ یەکتری، هیچ فەراغێکیان نییە کە لەگەڵ یەکتریا پڕی کەنەوە، فەراغ هەیە بەڵام لەگەڵ یەکتریا پڕی ناکەنەوە، لەگەڵ دەرەوەیا پڕی ئەکەنەوە و گوێگرتنێک نییە، چونکە لە ناو پرۆسەی هاوسەرگیریدا دەبێت سەماع، دەبێت گوێگرێکی زۆر باش بی و قسەکەرێکی زۆر باشیش بی کە گوێو لێ بگرن. لێرەدا نە قسەکەر هەیە و نە گوێگرمان هەیە، نە ئامادەشە گوێ لێ بگرێت. ژن و کچ و کوڕی ئێستا وایان لێ هاتووە کاتێک کە کێشەکی خۆی بۆ باسەکات دەڵێت تخوا دە بێدەنگ بە من تاقەتم نەماوە گوێ لێ بگرم کە کاتێکیش تووشی کێشەیەک دەبێ هاوسەرەکەی جا کوڕەکە بێ یان پیاوەکە لۆمەی یەکتری دەکەن دەڵێ تۆ بۆ نەهاتی بۆ منی باس کەی من کێشەکەم بۆ حەل کردی بۆ نەهاتی لە لای من باسی کەیت باشترین چارەسەرم بۆ دادەنای خۆی نەبوونی کاتەکە لەگەڵ یەکتریدا ئەو جۆرە بۆشایە دروست دەکات کە کچان و کوڕانمان پەنایان بردووە بۆ social media لەناو گروپەکانە خۆ تەنها باسکردنی لەناو گروپەکانە کێشەکە حل ناکات بگرە کێشەکە گەورەتر ئەبێت چونکە social media کاریگەرترین و خێراترین و تەئسیرترینی هەیە لەسەر هەڵوەشانەوەی خێزان لەناو هەرێمی کوردستاندا. دەست خۆش بێ خاتوو هێرۆ، ئێمە کاتمان نەما، سپاس بۆ هێرۆ عەتار پارێزەر و ڕاوێژکاری نێودەوڵەتی خێزانی کە لەم تەوەرە لەگەڵمانا بوو.